لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان هەبێت لەگەڵمانا بن لە ئێوارەیەک لەگەڵ ئێوەیە. بیرمان نەچێت کە ئێواران ئەگەڕێنەوە بۆ ماڵەوە ئەو شتانەی کە ئێمە فڕێمان ناوەتە سەر زەوێیەکە چەند کەسێک هەیە کە هەڵەسن بە پاککردنەوەی شەقامەکان و شوێنەکان ئەو شتانە پاکەکەنەوە کە ئێمە ڕۆژانە فڕیان ئەین کە چەندین جار ئێمە لە بەرنامەکانە وتومانە بۆی کە ژینگەی وڵاتە بپارێزین بۆ ئەوەی کە مناڵەکانمان هەناسێکی باش هەڵمژن شتەکان کە ئەخورێتەوە هەر شتێک کە ئەخورێتەوە یاکو ئەیخۆی پاشەڕۆکەی فڕێ مەیەرە سەر زەوێکە. ئەوەتا وەک ئەبینین لەم ئێوارەیە کە ئێستا نزیکی سا حەوتە دوو کارمەند کە خەریکی پاککردنەوەی ئەو زەوێن کە ئێمە شتەکانمان تێ فڕیاوە بەم ئێوارەیە زەوێکە پاک دەکەنەوە. لە سەعات چەنەوە تۆ دەست دەکەی بە ئیشکردن پاککردنەوەی ئێرە؟ واللە من الساعە شەش الى الساعە چوار. من ساعە شەش حتى ساعە چوار. وەڵایی کەلانە. کەلانە دروست دەکەن. بەڵێ. کەلانەکە تەواو بوو ئێستا بەرەو کوێ؟ وەڵاهی بەرەو ماڵەوە. بەرەو ماڵەوە. باشە بیرتان لەوە نەکردۆتەوە مەسەلەن شەوانیش ئەم ئیشە بکەن؟ نەوەڵا. بۆ؟ لەبەرئ نانەواخانەکان ناکرێتەوانێ بۆشمان ناگونجێت. شەوانیش نانەوخانەکان ناکرێتەوە؟ نەوەڵای. کەسیش نابینی ناو بازاڕە بۆیە؟ نەوەڵای بەردە بەردەم سینەماکان هەیە بەردەم سینەماکانیش هەر لەفەکەیە. ئێمە لەگەڵ نانەوایە تاکو نانەواکە هەبێ ئیشی ئێمەش سابتە. باشە بۆچی مەسەن خەڵکی ئێمە وا ڕاهاتووە هەر لە ئێوارە کە ئێوارە یەت ئیتر بەرەو ماڵەوە تا مەسەن تۆش ئیتر کە ئێوارە ئاخر هاتوو عادەت وایە بە شەوا باز دوکان و بازار ناکرێتەوە بە هیچ شێوەیە ئەگەر بکرێتەوە یان سۆپەر مارکێتێکە یان شتێکە ئەگینا عەرەبانە بکرێتەوە کوا باشە یان نا؟ وەڵا بکرێتەوە باشترە هی وایە شە ڕۆژان خۆی دوکانی هەیە ئیشی بازاڕیە بێ ناتوانێ بچێ لەبەر دوکانەکەی. ئەگەر بە بیری بێت جاران لە تەلەفزیۆنەکانا ڕێکلام بۆ یاخود ئاگاداری بۆ سەیدەلەیەک دەرمانخانەیەک ئەکرا کە بە شەو ئەم سەیدەلەیە خەفەرە و ئێشکگرە توانن هەر کەسێک کە پێویستی بە دەرمانێک بوو وەریگرێت ئێستاش ئەم بابەتە ماوەتەوە؟ ئەو بابەتە ئێستا هەیە و ئێستا سەندیکای دەرمانسازان جەدۆلیشی بۆ داناوە جاران یەک سەیدەلێ بوو ئێستا لەبەر زۆری سەیدەلەکان کراوە بە دوو سەیدەلێش وەکو دوکانەکان ئەوە حوڕن لەبەرئەوەی خەڵک بێتە بازاڕ دوکان ئەکرێتەوە بەڵام سەیدەلەکان بە عام ئێستا جگە لەوانەی کە سەندیکا دایئەنێ کە خەفەرە زۆر سەیدەلەی تریشمان هەیە کە شەو تا سەعات دوانزەی شەو کراوەیە لە شاری ئێمەشا ئەوە نەبێ شەو لە دوای ئینەوە هەموو دوکانەکان دابخرێن ئەو تا بڵێن سۆپەر مارکێتەکان دایمە کراوەن لە شەوە ئەوە کوین سەیدەلەکانیش ئێستا کراوەن یانی تۆ ئازادی شەویتە دەرەوە هەموو شتێکت دەست ئەکەوێ. ئێستا ئەو کە بینین ئەم دوکانانە داخراوە وردە وردە ئەم شەقامەش چۆڵ ئەبێت ئەگەر تۆزێک تر بمێنینەوە ڕەنگە بە تەنها من و پێشەوا بمێنینەوە لە ناوم بازاڕەیە کە ئەو خەریکی وێنەگرتن و منیش خەریکی پێشکەشتنی بەرنامەکەم زۆر جار لە ماڵەوە یاخود دایکت پێت ئەڵێ یاخود زۆر جار دایکم پێم ئەڵێت کە بە ناوبازاڕە بە شەوانە یت ئەڵی کەسی پیا نەڕۆشتووە و کەسیش لێرە شتی نەفرۆشتووە. ئەمەی کە ئێستا پێشەوا وێنەیەگرێت یەکێکە لە بازاڕەکانی سلیمانی. ئەگەر پرۆجەکتەری سەر کامێرەکەی پێشەوا نەبوایە ئەوە ئێرە لە ئەشکەوتێکی تاریکە چوو بەڵام ئێمە لە ئەشکەوتا نین ئەوتاین لە شارێکە. ئەمەش یەکێکە لە پاسەوانەکانی یاخود ئەو حرسانی کە شەوان حراسەتی بازارێکەکەن ئێوارەت باش خاڵە گیان سەلامەت یاخوا پاسەوانیم بازاڕی بەڵێ باشە هەستەکەی بە ڕۆژ ئێرە قەرەباڵغ کە شەویش یەت هەمووی ئیتر ئەڕواتەوە بەرەو ماڵەوە تۆز بە چیەکی لە شەوانە لێرە ئیتر لە ئێوارانە؟ وەڵا هەست بە تەنیایەکی ناخۆشیە بۆ من تۆزێ ناڕەحەتە بەڵام وەکو تر کە مەعیشەتی ماڵ و مناڵی لەسەرە و مەعیشەتم ئەڕوا پێی زۆرم پێ خۆشیە کە لێرەم. باشە لە سەعات چەنەوەی بۆ کار کردن؟ وەڵا لە پێنجی ئێوارەوە یەمە تا حەوتی بەیانی. تا حەوتی بەیانی. بەڵێ. ئیتر تۆ بە پێچەوانەوەی ئیتر کە حەوتی بەیانی هات بەیانی هات تۆ من ئەڕۆم بۆ ماڵ و ئیسراحەت دەکەم. بۆ ئیسراحەت. بەڵێ. یانی تۆ پێچەوانەی باڵی ئەو نەریتەی. باشە ئەگەر بۆ نموونە ناوبازاڕ بکرێتەوە باشە شەوان ناوبازاڕ بکرێتەوە وانە خۆشتریش نییە مەسەلەن ئێمە ئەو نەریتە باوەی کە هەمانە زۆرجار ئیتر کە ئێوارانێت بەرەو ماڵەوە و نە دوکان ئەمێنێ نە بازاڕ ئەمێنێ تا ئێستا وەک ئەوی کە پێشەوای گرێت هەموویان بەرەو ماڵەوە ڕۆن. بەڵێ بەڵێ وەڵا خۆشە و زۆر بەلامەوە خۆشە ئەو شتانە کە ئاوا بێت. باشە ئەمشەو چۆن ئەبەیتە سەر بە تاقی تەنیا؟ وەڵا ئیتر بڵێم چی وەکو بۆ مەعیشەتی مناڵ و مناڵم ئەڕوا لەسەری زۆرم پێ خۆشە ڕاهاتووم لەسەری و زۆریشم پێ خۆش لەبەرێک کە ئەحداجی دەستی نامرد نەبم بە ڕەنجی شانی خۆم ئەژیم. باشە تەلەفزیۆن و شتیشی لایە یان؟ نەوەڵا هیچم لا نییە. یانی ئەم شەو هەر بە. هەر حەزەکەم خۆم بە تەنیاییم لەبەرەوە کە گوێم گوێم لە هەست و لە نەستێک بێ کە دوور لە ڕووی جەنابتان ناحەزان ئەگەر وەکو ناحەزێ هەبێ لە بازاڕەکە لە شوێنێکە هەستی پێ بکەم کە زوو بەدەم ئەو شتەوە بێم. باشە شەوان هەست بە چی ئەکەیت؟ ئێستا خشتێکە وتت هەست بە تەنایی ئەکەم چی تریش هەیە لە شەوانە کە تۆ هەستت پێ کردبێ کە تۆ زۆر جار ئەڵێی ئەمە ئیشەکەی منە بە شەوان دەست پێ ئەکات؟ وەڵا شەوانە بیر لە خۆیشم ئەکەمەوە لە ژیانی ئەوسای خۆم ئەکەمەوە ئەڵێم ئەوسا کە لەناو ماڵ و مناڵ ئەخەوتم تەبعەن ئیسراحەتێکی خۆشتر بوو بەڵام ئێستەکانێ لێرەیش تەبعەن فەرقی زۆر زۆرە. من و پێشەوام ئێوارەیە لەگەڵ ئەم برا بەڕێزە گەورەیەمان کاتێکی خۆشمان بدە سەر و چەند قسێکمان لێ وەرگرت و سپاسی ئەکەین ئێوەش لە ماڵەوە هیوادارین خۆشببختی ڕووکات هەموو ماڵەکانتان ئێوارتان باش و کاتێکی شاد یەکترێ بینەوە خواتان لەگەڵ. بەرەو کوێ ڕۆی ئێستا؟ وەڵا ئەچم بەرەو ماڵەوە. بەرەو ماڵەوە. بەرەو ماڵی باپیرم. بەرەو ماڵەوە ڕۆم. لەناو بازاڕان ئیترەوە بەرەو ماڵەوە ڕۆینەوە. بەڵێ بەرەو ماڵەوە. بەرەو ماڵەوە ڕۆم. بەرەو ماڵەوە. وەڵا بەرەو ماڵەوە. وەڵا بەرەو ماڵەوە. ماڵەوە. وەڵاهی بەرەو ماڵەوە. بەرەو ماڵەوە. کاک بەکر گیان چۆنی؟ زۆر سپاس دەکەم. شتەکان کۆکەن؟ ئەرێ وەڵا. بەرەو ماڵەوە؟ بەرەو ماڵەوە. دڵم لای پاییز دانا دڵ و دەنگا لە پاڵ تۆ.